سردانی قزاکیان کردو لەگەڵ قایمقامی اداری قزاکە کۆبوونەوەی گوێبیستی کێشە و گرفت و داواکاریەکانیان بوون. پەرلەمانتەرانی یەکێتیش بەڵێنیاندا داواکاری دانیشتوانی خورماتو بگەیەنە لایەنە پەیوەندیدارەکان. خورماتو یەکێکە لەو قەزایانەی کە لە چوارچەوەی مادەی 140دایە ڕەنگە زۆرترین وەفدی ئیداری حکومی حزبی سەردانی کردبێت. لە کاتی هاتنی هەر وەفدێکیش ئیدارەی قەزاکە کێشە و گرفتەکانیان بەیاداشت بە مەبەستی چارەسەر داوەتە وەفدەکان. دوو وەفدیش کە سەردانی قەزاکەی کرد نوێنەرانی یەکێتی بوو لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە جارێکی دیکە لەلایەن ئیدارەکەیەوە کێشەکانیان خرایەوە ڕوو. ئەم سەردانیمە بە سەردانێکی مێژووی لە قەڵەمی ئەدەین و بە سەردانێکی گرنگ هیچ نەبێت لە نزیکەوە جوان لێگرتوین و ئێمەش کێشەکان گرفتەکان دەنگی خەڵکمان گەیانوانێتە ئەم برادەرانە بە هیوایانیش و ئێمە بە ئەمانەتەوە داوایان لێکەین کە دەنگی خەڵک و کێشەکانی ئێمە و گرفتەکانی ئێمە بگەیەنە هەموو ئەو بەرپرسانی کە نوێنەری کوردن بە تایبەتی لە بەغا. جیاواز لە جارانی پێش و ئەم جارە وەفدەکەی یەکێتی بۆ بەدواداچوونی کێشەکانی خورماتو خەڵک و ئیدارە و میدیاکان دەکەن بە چاودێر بەسەر خۆیانەوە ئەگەر کەمتەرخەمیان لە بەدواداچوون بۆ چارەسەرکردنی گرفتەکانی قەزاکە کرد. دەسەڵاتەکانی خۆمان وەکو یاسادانن و ئەم هاتنە شوانە وەکو ڕەقابی لێرە مەسئول بین بۆتان هەیە لە دوای ئەم سەردانە ئەگەر هیچ کاتێک هیچ لەو مەلەفانەی کە تەسلیمی ئێمە کراوە ئیشمان لەسەر نەکرد و کەمتەرخەمیمان نوان بۆتان هەیە با کەمتەرخەم لە قەڵەممان بن. بەهۆی قانونی هەڵبژاردنەکانەوە کورد نەیتوانی لە خورماتو سەرکەوتوو بێت لە سەرخستنی ئەندامێک بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. بەڵام قەزاکە دەروازەکانی لێدا نەخراوە چونکە ئێستا 21 ئەندامی یەکێتی خۆیان بە نوێنەری ئەو قەزایە دەزانن. ئەندامێکی وەفدەکەش دەڵێت کێشەکانی خورماتو ئیداری و سیاسیە دوای گەڕانەوەشیان بۆ بەغدا بە دواداچوونی پێویست بۆ کێشەکان دەکەن. چەند مەلەفێکی هەڵواسراویان هەیە ئەو مەلەفانەیان تەسلیم بە ئێمە کردووە و چەند کێشەیەکی ترش هەیە بۆ ئەوەی ئێمە لە بەغدا بە دواداچوونی بۆ بکەین. چونکە دوو جانبی هەیە، جانبێکی ئیداری هەیە کە لایەنی خزمەتگوزاری ڕۆژانەیە و لایەنی دووەمی لایەنی سیاسیە. ئەنجومەنی نوێنەرانی عێراق دوو ئەرکی سەرەکی لاستۆدایە، ئەوانیش دەرکردنی قانون و چاودێری کردنە. وەفدی ئەم جارەش وە خۆیان دەڵێن بۆ چاودێری کردن و زانینی کێشەکان هاتوون بەتایبەت گەندەڵی ئیداری کە حکومەتی عێراقی زۆر جار پێشێلی بنەمای باڵانسی پێکاتەکانی لە ناوچەدا بڕێنراوەکان کردووە. 21 ئەندامی ئەنجومەنی قەزای دووست خورماتو داوایان کردووە بگەڕێنەوە سەر کەرکووک. ئەمە بۆ ئێمە جێگەی بایەخ و گرنگە. خۆتان دەزانن ئێمە هەموەکو لایانی کوردستانی و لەناو لایانی کوردستانیشدا تایبەتر وەکو یەکێتی نیشتمانی کوردستان مەسەلەی کەرکووک و ناوچە کێشە لەسەرەکان و مەسەلەی مادەی 140 و تومانە هێڵی سوورە. ئێمە دەمانەی ڕۆڵی خۆمان لە باڵی ڕەقابی ببینین لەسەر جەم ئەو کێشە و گرفتانی کە ڕووبەڕووی ئەم قەزایە بۆتەوە و بەتایبەتی ئەوانەی کە ئەڕدڕواتە بابی فەسادی ئیداریەوە. ئێمە پێمان وایە کە حکومەتی عێراقی زۆر جار پیشێلی توازنی کردووە لە ناوچە دابڕاوەکانی کوردستان، چی لە دووست خورماتوو بێ و چی لە کەرکووک بێت. هەر لە چوارچێوەی سەردانیکردنیان بۆ قەزای خورماتوو وەفدی یەکێتی لە ئەنجومەنی نوێنەران سەردانی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستانیان کردو لە کۆبوونەوەیەکشدا کە لێپرساوی بازنە و کارگێڕ و ئەندامان و لێپرساوانی حزبی و حکومی قەزاکە ئامادەبوون تیشی خرایە سەر چۆنێتی بەدەمەوچوونی کێشەکانی خورماتوو گەیاندنی بەلایەنی پەیوەندیدار. وەفدەکەش بەڵێنی بە دواداچوون و چاودێری کردنی چارەسەری قەزاکەیاندا. قەزای خورماتوو بە شوێنێکی ستراتیژی دادەنرێت بەوەی کە پردی بەیەکەوە گرێدانی هەرێم و بەغدا و کەرکووک بەغدایە. لێستاشدا ئەو گرفتانەی کە قەزای خورماتوو دووچاری بووەتەوە پێکاتوون لە پەراوێزخستنیان لە لایەن ئیدارەی پارێزگای سلاحەدین و حکومەتی فیدراڵ و هەرێمەوە هاوکە دابین نەکردنی بودجەی پێویست بۆ ئاوەدانکردنەوە گرفتێکی دیکەی قەزاکەیە. ئەمە سەرباری بێبەشکردنیان لە دامەزراندن و قەرەبووکردنەوە و چەندین گرفتی کەڵەکەبووی دیکە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای خورماتوو. سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کۆبوونەوەی